ئەمڕۆ لە ساڵیادی ڕەفیق حلمیدا لە شاری سلێمانی یادێک بەڕێوە دەچێت و تاجە گوڵینەی ڕێز دەخرێتە سەرگۆڕی ڕەفیق حلمی بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچینە لای پەیامنەرمان ئاری لوقمان ئاری سڵاوت لێبێت زانیاری زیاترمان بیتێ سەبارەت بەو یادەی ئەمڕۆ لە شاری سلێمانی دەکرێتەوە بەڵام کاتتان باش دیارە ئێسمە لە گردی سێوانین لەلایەن بەڕوبرایەتی گشتی ڕۆشنبیری هونەری سلێمانیەوە چالاکییەک بۆی 58 ساڵی یادی کۆچی دوایی سیاسەتمەدار و ڕووناکبیری گەورەی گەلەکەمان ڕەفیق حلمی ڕێکخراوە لێرە ژمارێک لە ڕۆشنبیرانی شاری سلێمانی وە کەسوکار و بنەماڵەکەی ئامادەن لێرە ئێسمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچینە لای یەشێک لەو نووسەرە بەڕێزانی کە لێرەی کاکمەجی ساڵە کاکمەجی بکاتەوە باش لەسەر ئەم چالاکیە ئەمڕۆ چۆن ئەنجام دراوە لەسەر خەبات و تێپۆشان و ڕۆڵی ماوەسە ڕەفیق حلمی لەڕاستیە من پێش ماوەیە کتێبێکم ئامادە کردبوو لەسەر ژیاننامەی مامۆسا ڕەفیق حلمی لەلایەن بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری سلێمانیەوە چاپکراوە بۆ بۆنەوە بە باشمان زانی هەم یادێکی بۆ بکەین یادی چکە چواری هەشت یادی کۆچی دوایی کردنێتی ساڵ 1960 کۆچی دوایی کردووە بۆ بۆنەوە ئیتر نووسەران و ڕۆشنبیرانی سلێمانی و بەڕێز بابەکرد ڕێی بڕیاریاندا بێن و تاجەگوڵینە بۆ بۆنەوە بخەنە سەر گۆڕی مامۆسا ڕەفیق حلمی کە ڕۆڵێکی گەورەیە بووە لە حزبی دروستکردنی حزبی سیاسی ڕۆڵێکی گەورەیە بووە لە بواری پەروەردە ڕۆڵێکی گەورەیە بووە لە بواری تێکۆشانی مەدەنی لە کوردستان و ڕۆڵێکی گەورەیە بووە لە یارمەتیدانی پارچەکانی تری کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بگرێت تا باکووری کوردستان ڕۆڵێکی گەورەی هەبووە لە یەخستنی سەرۆخیێڵەکانی کورد ئەیتر لە زاخۆەوە بگرێت تاکو خانەقین هەمویانی ڕێخستووە لە چوارچەوەی حزبی هیوە وە تێکۆشانی هەموومانەی خستۆتە گڕ و تا ساڵ 1945 ئەم حزبە زۆر زۆر کاریگەریە بووە و خۆشی لە بواری پەروەردا پیاوێکی زۆر زۆر گەورەیە پیاوێکە کە چەندین جیلی پەروەردە کردووە لێرا و سیاسەتمەدارێک بووە لەسەر ئاستی عێراق عەبدولکەریم قاسم حسابی بۆ کردووەوە لە مەکتەبی کردووە بە ناوی لە ساڵی 1960 لە سلێمانیە دوای کۆچی دوایی و بینیویەتی و تازیەکەی ئامادە بوو یانی پیاوێکی زۆر زۆر گەورەیە بەداخەوە وردە وردە خەریکە کۆمەلگای ئێمە و پیاوە گەورانی خۆی لە یاد دەکات ئێمە بەو بۆنەوە کاک بابەکر و بەڕێبەرایەتی ڕۆشنبیری نیشتی سلێمانی بڕیاریاندام یادی ئەو پیاوە گەورە ئەمڕۆ ڕاگرن لێ ئەو کتێبی بەڕێزێکە ئامەژۆ پێکرد باز لە کام لایەنی ژیان وردەکاریەکانی ژیانیە کە کتێبێکە 466 لاپەڕەیە سبەی ساعات 5 لە ئەم لە سوورەکەی ئەمە لەوێ قەرارە حەفلەی ئیمزاکردن و ژیان نامە و قسەکردن لەسەر ژیان و بەرهەمەکانی مامۆسا ڕەفیق حلمی لە ئەم لە سوورەکە بکەین ساعات 5 بەڵێ ئەو چالاکیەی کە ڕێکخرا بە هۆی 58 ساڵ کۆچی دوایی نووسەر ڕووناک بە ڕەفیق حلمی و بەردەوامی هەیە و پاشکەمێکی دیکە تاجەگوڵێنی لەسەر گۆڕی ڕەفیق حلمی بەڵێ ئاری لوقمان پەیامنەرمان لە شاری سلێمانی سوپاس بۆ تۆ